بە ناوی خوای گەورە و میرەبان. ئازیزانم، سڵاوتان لێبێت. خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەینەوە. ئەمڕۆ دوو تەوەر تاوتوێ دەکەین، بەڵام تاوتوێکردنێکی تایبەت، تاوتوێکردنێک کە بێ دەمارگیری بێ، بێ لایەنگیری بێ و بە پێی یاسا حاڵەتەکان ڕوون دەکەینەوە نێو باسی لێوە دەکەین. وەکو وشی کە پێشتر بەڵێنم پیاون سەرەتاش ئەمەوێ ئاماژەی پێ بکەمەوە، حاڵەتە داوەریەکان لێ دەگەڕێین بۆ برا داوەرەکانمان حاڵەتەکانمان بۆ لێک بەنەوە، نەک ئێمە بە عەتف و سۆز و بە ئامانجی خۆمان بین شیکاری بۆ حاڵەتە داوەرەکان کەین. بەڵام سەرەتا لە بەرنامەکە بە لێڤەرپوڵ دەست پێ دەکەم، بە یۆرگن کلۆپ دەست پێ دەکەم. ئەگەر بڵێم جوانتر، یانی بێئینسافی نەبێ بەرامبەر بە لیڤەرپوڵ و مێژووی لیڤەرپوڵ و یانە جوانە، جوانتر وایە بڵێم بە یۆرگن کلۆپ دەست پێ یەکەم. لە ماوەی شیکاری وەرزشی زۆر بەرنامەمان کردووە، تەبعەن من هەمیشە هەڵەکان لە پێش ڕاستیەکان ئەڵێمەوانێ. من دوو هەڵەم لە چوارچێوەی بەرنامەی شیکاری وەرزشی کردووە. یەکەمیان بەرشەلۆنەی وەرزی رابردوو کە بوو بە پاڵەوانی لیگا، کە بە هیچ جۆرێ پێم وانەبوو بەرشلۆنە دەبێتە پاڵەوان، و دووەمینیان چێڵسی، پێم وابووە ئەم وەرزە یەکێک دەبێت لەو رکابەرانی دەگاتە چامپیۆنزلیگ تاکو ئێستا ئەویش ئامانجەکەی نەپێکاوە. ئەمە وەکو هەڵەکان کە هەمیشە بە هەڵەشەوە شانازی دەکەم وەک لەوەی کە هەر بڵێن راستیەکان. بەڵام خۆی شتەکانیش بەو جۆرەیە سە یانی زۆر لە هاوڕێیان ئێستا چێڵسی بەس لەو نەیاریە بدۆڕێنین بە یەکسەر لە comment ا بۆتە نووسنەوە. بەڵام با شتێکیش بیری یەک بخەینەوە، بیرتانە وەرزی ڕابردوو کاتێ لیڤەرپوڵ شەشەم و حەوتەمی گرت و کاتێ لیڤەرپوڵ لە پاڵەوانێتیەکان دەرکرا و کاتێ لیڤەرپوڵ بە ڕیاڵ دۆڕا لە چامپیۆنزلیگا و هەموو ئەم حاڵەتانە بەسەر لیڤەرپوڵا هات و نەگەیشتە چامپیۆنزلیگ، هەمووان باسیان لە دوورخستنەوەی کڵۆپ و لابردنی کڵۆپ دەکرد و تەواو ماوەی بەسەر چووە و تەواو پرۆژەکەی کۆتایەت و تەواو واو تەواو تەواو هەموو ئەم قسانەتان ئەکرد. من هەموو ڕۆژێ لەم بەرنامەیەوە هاتمەوە ئێرە هەموو بەڵێ بۆ دوورخستنەوەی یۆرگن کڵۆپ لە ڕانەرایەتی لیڤەرپوڵ، بەڵام بەیانی من سەرۆکی لیڤەرپوڵ بووم یەمەوە یۆرگن کڵۆپ دەکەمە ڕانەری لیڤەرپوڵ بەشکە و پڕۆژەیەم بۆ بەردەوام بکە، چونکە من بەس متمانەم بە کڵۆپ هەبوو، دەزانم و لێی تێگەیشتووم کە دەزانم کڵۆپ خەریکی چ کارێکە و دەیەوێت چی بکا و ئەوەشی کە ئەنجام لێی بەسەرا و لە وەرزی ڕابردووە 2% بەر کڵۆپەکەوێ. یانی بە پێی هەموو یارەکان 2% بەر کڵۆپەکەوێ، کەویش هەموو ڕانەرێ تووشی ئەم شتانە بێ لە ماوەی ساڵێکی یاریکردنە. هەموو ڕۆژێ دەموت با کڵۆپ بێتەوە بە ڕانەر، ئەوە ئەنجامەکەی. بەڵێ لێڤەرپوڵ بڕیاری دا لەگەڵ کڵۆپا بەردەوام بێ، کارەکەی بەردەوام کرد. ئەوە کڵۆپ هات بە نۆ یاریزانی ئەکادیمیاکەی و کۆی گشتی کە یانزە یاریزان لەو پێکهاتەی لیڤەرپوڵ کە ئەمشەو ملوانکەیان وەرگرت، یانزە یاریزان هی نێو ئەکادیمیای لیڤەرپوڵ بوون. نێو ئەکادیمیای یانەی لیڤەرپوڵ لە بەرامبەر پێکهاتەیەک کە نزیکەی یەک ملیۆن یۆرۆ نرخەکەیەتی کە پێکهاتەی چێڵسییە، هەشت یا حەوت بۆ هەشت یاریزانی ئەو پێکهاتەیە ئەو ئەکادیمیایەی لیڤەرپوڵ یاری کرد و توانیان نازناوەکە دەستەبەر بکەن. بەڵێ نازناوی جامی یانە پیشەگەرەکان ئەو نازناوە گەورەیە نییە کە بەو جۆرە ئێمە بۆی بڕۆین، ئەو نازناوە بەهێزە نییە، بەڵام گرنگە بۆ ڕانەرێکی وەکو کڵۆپ کە گواردیۆلا یەکێک لە قسەکانی ئەڵێت، ئەمە شتێکی باو بووە لە ماوەی ڕابردوو، ئەڵێ کڵۆپ یانزە، یانی نەک خۆی تەعبیری تەختە و دار ناکا، بەڵام شتێکە هەر واتاکەی بەو جۆرە کە شتی بێ گیان بێ، کەرەسە بێ، یانی گوێ نادا بەوەی هەرچی یاریزانێک بە یانزە یاریزانی بخەرە بەردەم، یانزە کەرەسەی بخەرە بەردەم، ئەو ئیشەکەی خۆی پێ ئەکا لە یاریگایە، بەڵام مەرج نییە هەموو یارییە بیپێکێ، مەرج نییە هەموو یارییە بیپێکێ، بەڵام. ئەوەتا شەوی ڕابردوو بە هەشت یاریزانی تیپی ئەکادیمیاکەیەوە کە یارییان کردووە، توانی نازناوی جامی یانە پیشەگەرەکان بۆ لێڤەرپوڵ دەستەبەر بکات، کە ئەمە یەکەم نازناو بوو لە کۆتا ساڵی کارکردنی لە لیڤەرپوڵا کە خۆی پێشتر ڕایگەیاندووە، لە کۆی ئەو چوار نازناوەی ڕکابەرییەکە ئێستا کڵۆپ لە یەکایەک ماوەتەوە سەر FA Cup و پرێمەرلیگ و یۆروپالیگ، کە من پێموایە یەک نازناوی دیکە یا نازناوی یۆروپالیگ یا نازناوی پرێمەرلیگ لە کۆیەوە دەست دەستەبەر بکا، ئەوە بە جوانترین شێوە ماڵاوایی لە لێڤەرپوڵ ئەکا. واقعیەتی کڵۆپ و کارکردنی لە لێڤەرپوڵ، خۆی ئەم تیمەی دروستکرد، خۆی دەزانێ مامەڵەی لەگەڵا بکا. گۆڕانکاریکردن بە کڵۆپ قورس دەبێت و بینیشتان شەوی ڕابردوو لە ڕووی تەکتیک زۆر بە بەهێزی ڕووبەڕووی پۆچتینۆ بۆ، بەڵام بی ئینسافانە نەبین لەوەی کە باڵا دەستێک هەمووی بەین بە کڵۆپ و لەولاش ئیمال کەین، نا. لە رووی تەکتیکیشەوە پۆچتینۆش زۆر بە شێوەیەکی سەرکەوتوانە مامەڵەی کرد و زۆر بە شێوەیەکی سەرکەوتوانە مەترسی لەسەر چێڵسی دروست کرد و ئەگەر یاریزانەکان یانی من حەقی ئەوەشەیەم ئەگەر یاریزانەکان کۆنۆر کالاگەر یەک تۆز یەکلاکەرەوە بوایە چێڵسی بە یاریی ئەنجامەکەی یەکلا کردەوە یانی هەر کاتی یاسایی ئەنجامەکەی یەکلا کردەوانێ لەوەی کە بتوانێت سەرکەوتن بێنێ بەڵام دەستکەوتەکەی کڵۆپ گرنگیەکەی لەوەیە چێڵسی ئەم ئەها ڕاستیەکەی ئەمەیە چێڵسی ئەم هەلانەی نەقۆستەوانێ بەڵام ئەم هاو بە پێگاتەیەکی دوا یانزە یاریزان یەدەگە و بە تیمی ئەکادیمیای تیپەکەی و لەگەڵ تێکەڵەی یاریزانە پلەیەکەکانیا نازناوی یانە پیشەگەرەکانی بۆ لیڤەرپوڵ بردەوە لەبەرئەوە یانی براڤۆ کڵۆپ. کارێکی ناوازە بۆ لیڤەرپوڵ، داهاتوویەکی گەش بۆ لیڤەرپوڵ. کڵۆپ کە هاتە سەر لیڤەرپوڵ نۆ ساڵ پێش ئێستا، هات پێکهاتەیەکی بێ ڕۆحی تۆپی پێ، پێکهاتەیەکی مامناوەندی تۆپی پێی وەرگرت کە لە ڕکابەری پریمەرلیگا تیپێکی ئاست مامناوەند بوون. لیڤەرپوڵ لە چوارچێوەی گەورەکانی ئینگڵتەرا چووبووە دەرەوانێ. هات کاری لەگەڵ ئەم تیپەیا کرد لە ماوەی سێ ساڵا ئەم تیپەی گەیاندەوە ئاستی گەورەکان ئەم تیپەی کردەوە بە خاوەنی نازناوەکان ئەم تیپەی کردەوە بە رکابەرێکی بێز ئەم تیپەی کردەوە بە یەکێک لە گەورەکانی ئینگڵتەرا لە ماوەی سێ ساڵە بەس ئێستا ئەو راهێنەرەی دێتە شوێنی کڵۆپ جیاوازە لەو کڵۆپەی ڕابردوو جیاوازە لەو تیپەی کە کڵۆپ وەری گرتووە ئەو راهێنەرەی یەتە سەر لیڤەرپوڵ ئەرکی قورسە ئەرکی قورسە چونکە یەتە سەر تیپێک کە لە تیمی لاوانی شەوانێ کۆمەڵێک یاریزانی بۆ تیپی یەکەم دروست کردووە. هارڤی ئێلیۆت یەکێکە لەو یاریزانانەی کە چەندین یاری ئەنجامی پێ یەکلاکاتەوە. برادلی لە چەند یارییەکە ئەنجامی بۆ لێڤەرپوڵ یەکلاکردۆتەوە. کۆرتیس جۆنس و یانی وەرسی یاریزانەکانی لێڤەرپوڵ کە ئەم ئەستێرە لاوانە کۆنسا ئێستا کە جارجار لە شوێنی کۆناتێ بەشداریەکا و لە زۆر یارییا پێگەی سەرەکی وەردەگرێت. ئەمە چییە؟ ئەمە تیمێکی دروست کردووە بۆ داهاتووی لیڤەرپوڵ، ئەوکات لە گرێبەستی نونێزیشا پێم وتن، وتم ساڵی یەکەم و دووەم لە نونێز پەلە مەکەن، نونێز پڕۆژەیە، گرێبەستێکی نۆ ساڵییە لەگەڵ لیڤەرپوڵا پڕۆژەیە، لیڤەرپوڵ بۆ بۆ ماوەی 10 ساڵ، یانی بۆ نموونە لیڤەرپوڵ بە پلانی 10 ساڵ ئەم کوڕەی هێناوەتە تیپەکەوانێ، پێنج ساڵ یەکەم دواتر بۆی تازە دەکاتەوە بۆ پێنج ساڵی کۆتایی، بە پڕۆژە کار لەگەڵ ئەم یاریزانانە ئەکا. و ئەم پڕۆژەی لیڤەرپوڵ لەسەر ڕێگەیەکی ڕاستە، لەبەرئەوە هەر ڕاهێنەرێک بێتە سەر لیڤەرپوڵ ئەرکی قورسە لەوەی کە ئەنجام بۆ لیڤەرپوڵ بێنێ، بەڵام لە هەمان کاتدا ئەرکی ئاسانە لەبەرئەوەی تیپێکی تۆکمە، تیپێکی بەهێز و پێکهاتەیەکیش وەردەگرێت کە لە تەواوی واتاکانی تەکتیک تێگەن، لە تەواوی واتاکانی تەکنیکی تاکی یاریزان تێدەگەن، لە تەواوی واتاکانی مامەڵەکردن و بەشداریکردنی پاڵەوانێتیە گەورەکان و یاریکردن لە پاڵەوانێتیە گەورەکان و هاتنی ئەزموون و یاریکردن لەگەڵ ئەزمووندارەکان تێگەن. واتە کۆمەڵێ یاریزان وەردەگریت کە perfect ن و لەگەڵیشیا کۆمەڵێ یاریزانی ترت دێنە بەردەم کە تۆ دەتوانیت بە کارکردنێکی کەم ئەم یاریزانانە بگەیەنەتە ئاستی perfect بوون. ئەرکی ڕاهێنەری دواتری لیڤەرپوڵ لە دوای کڵۆپەوانێ لە ڕووی squad ەوانێ هیچ کێشەیەکی نییە بەڵام لە ڕووی ئەنجامەوانێ بەرپرسیارە لە بەدیهێنانی ئەنجام کە دەبێت ئەم ئەنجامانە بۆ لیڤەرپوڵ دەستەبەر بکات. من ئەم دەستکەوتە بە دەستکەوتی خودی کڵۆپی دەزانم، ئێستا لیڤەرپوڵ ئارامترە، ئەتوانێ ئارامتریش بیر لە پریمەرلیگ بکاتەوە و دەستەبەرکردنی ئەم نازناوە بۆ ورەی تیپەکە، بۆ هێز و توانای تیپەکە کاریگەریی زۆری هەیە. یانی هەمووتان خۆتان یاریەکەتان بینیوە، پێویست ناکا هیچ بچمەوە وردەکاری پێکهاتی لیڤەرپوڵ لەوەیم لەم یاریە چۆن یاری کردو چەند یاری نەکردووە و ئێستا لە پرێمەرلیگیش تاوەکو ئێستا پێشەنگی ڕیزبەندی گرتووە کە ئەم چەند هەفتەی کە دێتە بەردەمی بۆ لیڤەرپوڵ زۆر گرنگ دەبێت بۆ یەکلاکردنەوەی نازناوی پرێمەرلیگ. ئەمە وەکو بابەتی لیڤەرپوڵ وەکو بابەتی کڵۆپ کە ئەگەر پرسیارێک هاتبێت سەبارەت بە کڵۆپ حەز دەکەم وەڵامی بدەم و دواتر دەچمە سەر یارەکەی ڕیاڵ مەدرید کاکە کازیان. کاک کازیان ئەڵێ بە ڕای تۆ لیڤەر دەتوانێت پریمەرلیگ بلا لە ئانفیڵد لە سیدی باتەوە کاسەکە بات من هەر سەرەتای مانگی هەشت لیڤەرپوڵم وەکو پاڵێوراوی یەکەمی پریمەرلیگ داناوە پێشم وایە لە توانایدایە لە سیتی بەرێتەوە جگە لەوەش هەردوو تیپ من بڕواکەم خاڵی دیکەش لە دەست بدەن ڕکابەرەکە تا کۆتایی بەردەوام بێ کاک هۆگر ئەڵێ لیڤەرپوڵ کڵۆپ جوانترین لیڤەرپوڵی دروست کردووە. کاکە ژیار ئەڵێ چێڵسی ڕانەرێکی چاونەترسیە بۆیە دڵنیام ئەیبردەوە، جیاوازی نێوان ئەم دوو تیپە تەنها ڕایەنەر بوو، ئەمەش سەرنج و تێبینیەکی جوانە، کاک ئەمیر سڵاو بۆ تۆش. دیدۆ ئەڵێ. کۆمەڵێ لاوی دروست کردوە کە بە دڵ و بە ڕۆح ئامادەن قوربانی بدەن. کاک موحسینیش هەمان حاڵەت ئەڵێ کە بە دە یاریزانی لاو ئەمشەو بردیەوانێ. بەڵێ کاکە بڕوا بێ پێنج کارتی زەرد وەردەگرێت خوێندنەوە بۆ دوای کڵۆپ ئەمە حاڵەتێکی ترە باسی ئەوانەی کڵۆپم کرد زۆر باشە دەچمە سەر یاریەکەی ڕیاڵ مەدرید بەڵام پێشەوەی هیچ شتێک بڵێم لەسەر ڕیاڵ مەدرید گۆڵێکمان هەیە ڕیاڵ مەدرید بە گۆڵێکی لوکا مۆدریچ سەرکەوتنی تۆمار کرد من هیچ شتێک ناڵێم جارێ شیکاری یاریەکە ناکەم ئەچمە سەر حاڵەتە داوەرەکەی وەکو ئەوی بەڵێنم پێدابوون وتم حاڵەتە داوەرەکان بۆ برا داوەرەکان بەجێڵین با ئەوان قەرارمان بۆ بەن ئێمە بە عەتف و سۆزی خۆمان قەرار نەین من لایەنگری ئەنچیلۆتیم لەبەر خاتری ئەنچیلۆتی قەرار نەیەم تۆ هاندەری بەرشلۆنەی لەبەرئەوەی ڕقە لە ڕیاڵ مەدریدە قەرار نەی ئەو ڕقی لە ڕیاڵ ڕقی لە بەرشلۆنەیە قەرار نەیە بۆ ئێستا زۆر بە خۆشحاڵیەوە پەیوەندی یەکەین بە کاکە ساسان عومەر کە داوەرێکی کوردستان و عێراقە لە خولەکانی کوردستان و عێراق داوەری کردووە بۆیە ئەو حاڵەتەمان بۆ شی بکاتەوە کاکە ساسان سڵاوت لێ بێ ئەم کاتەوە باش. تۆش کاک محمد لە بەڕێز بینەرانی خۆشەویست. سپاس کاکە ساسان گیان. کاکە ساسان گیان سەبارەت بە حاڵەتی گۆڵی ڕیاڵ مەدرید بەرامبەر بە یانەی ئیشبیلیە کە گۆڵەکە دوای من باسی سۆشیال میدیا و بۆکەم بەڵام خۆ حاڵەتە تەحکیمیەکە ڕوونکەرەوە من هیچ شتێ ناڵێم بەری ڕیاڵ مەدرید گۆڵەکەی بە ئاسایی وەسفەکەن و بەری بەرشلۆنە پێیان وایە گۆڵەکە نایاسایە بەڵام من قەرارم ماوە کە خودی خۆم شیکاری بۆ حاڵەتە داوەرەکان نەکەم ئێستا ڤیدۆکەش لەبەر چاوی هاوڕێیانایە کاتێم بە تۆ شیکاری تەواومان بۆ حاڵەتی ئەم گۆڵەی لۆکا مۆدریچ بۆ بکەی فەرموو کاک ساسان. کاک محمد گیان سەرەتا دەست خۆش بۆ بەڕێزێ بۆ ئەو دەرفەتە. ئێمە لە یاسای تۆپی پێ یاسا بە وازحی هەموو شتەکانی باس نەکردووە بەڵکو بۆ دیوی دووەم دانراوە کە شیکاری تەحلیلی حاڵەتەکانی تیایە. ئێمە لە یاسای ئۆفساید دەڵێ یاریزان کە لە ساتی لێدانی تۆپ لە ئۆفسایدا بوو ئۆفسایدی لەسەر هەژمار ئەکرێت بەم چەشنە بەڵام دووسێ پێوەری کەمان هەیە. پێوەرێکمان هەیە کاتێک لە ئۆفسایدایە و تەداخول ئەکات لەگەڵ یاریزانی بەرگریکار. پێوەرێکی کەمان هەیە کاتێک کاریگەری لەسەر بینینی گۆڵپارێز دروست دەکات. کاتێک لە شوێنی خۆی ئەمێنێتەوە و تۆپ ئیرتیداد دەکات لە گۆڵچیەوە یا لە یاریزانەوە یا لە ڕاجەکان لە عەمودی گۆڵەکەوە ئەگەڕێتەوە بۆی سوود لە کانەکەی لە شوێنەکەی خۆی وەرەگرێ و گۆڵی پێکا ئەمە ئەبێتە ئۆفساید. بەڵام بە ڕوونکردنەوەی زۆر ئێمە زۆربان زۆر بە وردی ڕوونی کەینەوە ئەم حاڵەتەی لە یاریەکەی ڕیاڵ مەدرید ڕوویاوە گۆڵەکە گۆڵێکی ئاساییە و دروستە لەبەر ئەوەی یاریزانی هێرشبەر لە ساتی لێدانی تۆپ لە ئۆفسایدایە هیچ کاریگەریەکی نییە لەسەر یاریزانی بەرگری و هیچ کاریگەریەکی نییە لەسەر چۆن ئەڵێ بلۆککردن و حەجبی ڕوئیەی بە عەرەبی چۆن ئەڵێ یاریزانی بەرگریکار و هیچ تەئسیرێک و کاریگەریی نییە لەسەر بینینی گۆڵپارێز کە تۆپەکە نەبینێ و هیچ مەحاوەلەیەکی بۆ نەکرێ بە هەڵە مەحاوەلە بکا تۆپەکە بچێتە گۆڵەوە یا ئەمە جانبێک جانبی دووەم یاریزانی هێرشبەر لە ئۆفسایدا هەڵناسێ بە کرداری یاری چالاک، لعب الفعال، یاری چالاک. چۆن؟ یاری چالاک چیە؟ بەڵێ. یاریزانی هێرشبەر بە هیچ شێوەیەک لەگەڵ یاریزانی بەرگریکار هەڵناسێ بۆ یاریکردن، یاریکردن بەسەر، یەعنی هیچ جوڵەیەک، بەرکەوتەیەک، هیچ ڕێگریکردنێک لە نێوان یاریزانی هێرشبەر و بەرگریکارا نیە کە تەداخولی یاریزانی یاری بکا لەگەڵ یاریزانی بەرگریکارا. بۆیە ئەمە ئۆفسایدی لەسەر هەژمار ناکرێ. یاریزانی هێرشبەر ئەگەر بیبینی ئیتیجاهی بەرەو دوورکەوتنەوە لە یاریزانی بەرگری کارە جوڵەکەی بەرەو پێشوە بەم جوڵەیەش چی دروست ئەکا هیچ حاڵەتێک دروست ناکات کە ڕێگری بێ لەسەر یاریزانی بەرگریکار کە سەرنجی یاریزانی بەرگریکار ڕاکێشێ سەری لێ تێبچێ لە یاریکردن بە تۆپ. مەحاوەلەیەکی دروست ئەکات، مەحاوەلەیەکی وازح و ناجیح ئەکات، ئەتوانێ سەیتەرە بکات بەسەر تۆپەکە دووری بخاتەوە بە کەللە و ئەتوانێ سەرکەوتوو بێ لە هەوڵدانی بۆ یاریکردن بە تۆپ، کەواتە ئەم یاریزانی ئۆفسایدە، یاریزانی هێرشبەر کە لە ئۆفسایدە هیچ دەورێکی نییە لەسەر نە یاریزانی بەرگریکار. نە لەسەر گۆڵپارێز، نە لەسەر یاریەکە و نە لەسەر تۆپەکە. بۆیە بە هیچ شێوەیەک ئۆفسایدی لەسەر هەژمار ناکرێت. بڕیاری داوەر بڕیارێکی دروستە، پێویستە بڕیار با بە بەردەوامی یاری و نەتیجەی بەردەوامبوونی یاریەکەش گۆڵێکی لێ کەوتەوە. من سوپاس و دەستخۆشیم بۆ کاکە ساسان عومەر هەر بمێنی و بەردەوام بی دەستەکانت خۆش بێ. سوپاس دەکەم کاکە ساسان لە کاتمان گرتی. سوپاس بۆ کاکە ساسان. حاڵەتەکە ڕوونە لای هەمووتان. ئەمە یاسایە کە تۆ وتت یاسا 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 من داوا لە هاوکارانم ئەکەم جوان حاڵەتەکە لەسەر وتەکانی کاکە ساسانەوە من لەسەر ڤیدۆکە شیکاری گۆڵەکەتان پێ بڵێم بەڵام بەش مەفهومە تێبگەن بەڵام تکایە واز لەم قسەیە بێنن لەوەی کە ئەمە بۆ کراوە ئەمە بۆ نەکراوە تێگەیشتن لەوەی کاکە ساسان وتی ئەگەر هەر حەرەکەیە ڕووبدایە سە من بۆتان وازحەکەم هەر حەرەکەی ڕوویبدایە حاڵەتەکەی کرا بە ئۆفساید وەکو گۆڵەکەی یارەکەی غەرناتە ئەوەی بەرشلۆنە ئۆفسایدە وەکو ئەوەی خیتافی کە ئەوەی یارەکەی خیتافی کە ڕیاڵ گۆڵی کردووە ژمار کرا ئەوە ئۆفسایدە بەڵام گۆڵەکە ژمار کرا ئەوەی خۆسیلۆ ئەها هەموو حاڵەتەکان وەکو خۆی ئەوەی ئەتلەتیکۆ مەدرید یۆرێنتی بەردەم گۆڵپارێزی کردووە ئۆفسایدە ئەوەی لایپزیگ ئۆفسایدە لەبەری بەردەم گۆڵچی گرتووە بەڵام سەیری کە دەچینە سەر ئەم حاڵەتە سەیری ڕۆدیگەر کە جوان حاڵەتەکە سەیر کە هیچ تەداخولێک ناکات ڕۆدیگەر نە هەنگاوە نێ بەلای پێشەوە نە هەنگاوە نێ بۆ دواوە بۆ لای بەرگریکارەکە نە هەڵ ئەستانێگەکە هیچ تەداخولێکی تۆپەکە ناکا کەواتە ئیشتیراک بوونی نیە ئەمەی کاک ساسان ڕوونی کردەوە دیقەت بدەن جوان سەیری قاچی ڕۆدریگۆر و جوڵەی ڕۆدیگێر بکەن هیچ جوڵەیەک، بەرگریکارەکە لەگەڵ ڕۆدریگۆیە کە ڕۆدریگۆ حاڵەتەکەی هیچ کێشەی نیە و ئۆفساید نیە، سەیری جوڵەکەی کەن هیچ گەڕانێک بەدوای تۆپا، هیچ هەوڵدانێک بۆ تۆپ، هیچ بەرچاوگرتنی گۆڵچی، هیچ بەرچاوگرتنی بەرگریکار لەبەردەم بەرگریکارەکەشا نیە، یانی دیقەتی بەن لەبەردەم بەرگریکارەکە نیە، بەرگریکارەکە زۆر بە ئاسایی خۆی تۆپی لێ دیارە، جوان هەڵدەستێ، ڕۆدیگێر هیچ جوڵە و هیچ حەرەکەیەکی بۆ ناکا، لێدانە سەرەکە لێیە ئاڕاستەی ئەکاتەوە بە غەڵەت دەیتاتە مۆدریچ، مۆدریچ گۆڵی پێ تۆمارەکا. ئەگەر ڕۆدیگێر لێرەدا جوڵەیەک بۆ دواوە بکا، ئەمە واتاکەی کاک ساسانە بۆ ڕوونەکەم، ئەگەر جوڵەیە بۆ دواوە بکا، ئەگەر جوڵەیە بە ئاڕاستەی بەرەو گۆڵەکە بکا. ئەگەر بێت و زەختێ لەسەر بەرگریکارەکە دروست بکا، یەک پەستانی بچووک، یەک هەنگاو بنێ بۆ پەستان خستنە سەری. ئێمە کە دەڵێین ئەوەی بەرشلۆنە هەستا یاریزانەکە کاریگەرییە. رۆدیگێر یەک جوڵە لەویا بکا بە ئاڕاستەی ئەو تۆپە، یەک جوڵە لەویا بکا بە ئاڕاستەی ئەو بەرگریکارە، یەک جوڵە لەویا بکا بە ئاڕاستەی پێشەوانێ، حاڵەتەکە دەبێتە ئۆفساید. بەڵام مادام ژیرانە رۆدیگێر مامەڵەی کرد، حاڵەتەکە هاتە دەرەوە لە تۆپەکە، هیچ بەشدارییەکی هێرشەکەی نەکرد و هیچ تەداخولێکی نەکرد کە وەکو لای خۆتان جوان دیارە، تەنانەت سەریشی دانوێنێ بەشکە بە هیچ جۆرێ تەداخول و بەرزبوونەوە ئەم شتانەی تێدا نەکا، حاڵەتەکە زۆر بە ئاسایی دەچێتە لای بەرگریکارەکە. لێرەدا حاڵەتی ئۆفساید بە پێی ئەوەی کاکە ساسان شی کردەوانێ، رۆدیگێر بە هیچ شێوەیە بەشداری هێرشەکە نییە، واتە وجودی نییە لەوێ. حسێب نیە وجودی لەوێ حسێب نیە بە پێی یاسا دەقی یاسا گۆڵێکی وا بۆ ڕیاڵ گیراوە بۆ گۆڵێکی وا بۆ ڕیاڵ گیراوە ئەمە مەنتقی نیە بە پێی یاسا ئەم پەی ئەم هێرشە پەیوەندی بە ڕۆدریگۆوە هەیە ڕۆدریگۆش حاڵەتەکەی زۆر ئاسایە بە هیچ جۆرێ ئۆفساید نیە لەبەرەوەکو کاکە ساسانیش ڕوونی کردەوانێ. گۆڵەکە گۆڵێکی ئاساییە و و پێویست ناکا ئەم هەڵای لەسەر دروست کرێ و ئەمە بەم جۆرێ مە بەم جۆرێ نا هەموو شتێکیش بەو جۆرە نییە کە بڵاو دەکرێتەوانێ هەنێ شتیان مەزاجی شەخسیە من پێ دەڵێم ئەم شتانە زۆربەی زۆری پەیوەندی بەوەیە کە تۆ شتێکت بە دڵ نەبێ و بەراوردکاریش بەراوردەکەی بە شتێکی تر من بە بەراوردکاری من قەرارم نایەوە من ئێستا با با دادپەروەر بم لێرەیا. ڕەنگە، تێبگە لەم قسەیە، ڕەنگە ئەم گۆڵەی کە تۆمار کراوە لەسەر ڕیاڵ مەدرید تۆماری بکردایە، هەر ئەم ستافی ناوبژیوانە گۆڵەکەیان بکردایە بە ئۆفساید. لەبەرئەوەی بە مەزاجی من و تۆ نییە، ئەوان بە مەزاجی خۆیان کارەکەن. پەنارتی نییە ئەیکا بە پەنارتی. چەند یاریتان بینیوە؟ بابە لە پاڵەوانێتی گەورەیە، لە چامپیۆنزلیگا، لە پاڵەوانێتیەکانی ترا هەمووی حاڵەتە حەکەم بڕوای وایە پەنارتیە کاکە لە چامپیۆنزلیگ ئەو حاڵەتەی ڤاسکێز عەرقەلەیەکی تیایە حەکەم کردی بە پەنارتی ئەو کاتە هەموو کەس دەیوو غەڵەتە ئێ عەرقەلەی تیایە ئێ وەتا لە مۆندیالیش پەنارتی گیرا پەنارتی عەرقەلەی تیایە پەنارتیەکان یاساییە حەکەم تەعبیری ئێمە عەرقەلەیە پاڵی پێوە ناوە ئێ بەم تەعبیرەی حەکەم لە هەموو پاڵەوانێتیەکان لە هەموو پاڵەوانێتیەکان من ئەم حەقە شێم بەڵام تۆ بێیت کێشەت لەگەڵ ئەم گۆڵە هەبێ بڵێی ئۆفسایدە ئەوە تۆ غەڵەت لە تۆپی پێ حاڵی بووی. دەچمە سەر سەرکەوتنەکەی ڕیاڵ. و بەدەستهێنانی ئەم سێ خاڵە و گرنگیەکەی پاش هەفتەی 26. تەبعەن خۆتان ئەزانن دوانزە هەفتە لە لالیگا ماوە. ریال مەدرید یاری کلاسیکۆی هەیە، ئێستا بە شێوەیەکی کاتی بەرشلۆنە دووەمە، تەبعەن ئیتر بەرشلۆنە دەمێنێتەوە یا نامێنێتەوە، بەڵام من باسی ئەگەرەکانێ بۆ کەم، ئەگەرەکانی خولی ئیسپانی. خۆتان ئەزانن لە خولی ئیسپانیا بە ڕووبەڕووبوونەوەی ڕاستەوخۆ ئەنجامی یاریەکان یەکلا بێتەوە، واتە من و تۆ گەر یاریەک پێکەوە بکەین ئەبێت ئەنجام لە بەرژەوەندی کاممان بێت، دوایی لە کۆتاییا گەر لە خاڵەکان یەکسان بوون گۆڵ حسێب ناکرێت بەڵکو مواجەی موباشیرە حسێب ئەکرێ. ئێستا ریاڵ مەدرید ئەگەر جیرۆنای بە پێوەر بۆ وەرگرین ریاڵ مەدرید پێویستی بە دوو دۆڕان و یەکسانیەکە بۆی جیرۆنا لیگای لێ بگرێت لە کۆی چی لە کۆی دوانزە هەفتە و جیرۆنا هەر دوانزە هەفتەکەی خۆی بەرێتەوانێ حساباتەکە بەم جۆرەی لێ ئەبێت دوو یاری بدۆڕێنێ خاڵەکانی لەگەڵ جیرۆنا هاوتا بێتەوە گەر یاری ئەمشەوی بەرێتەوە و دواتر ریاڵ مەدید یاریی تر تەعادول بێ خاڵی تر لەدەست بات چونکە جیرۆنا تەنها بە جیاوازی خاڵ دەتوانێت لەسەر حسابی ریاڵ مەدید بێ بە پاڵەوانی لیگا بە جیاوازی گۆڵ ناتوانێت بە جیاوازی خاڵ دەتوانێت بۆ ئەم کارە بەم جۆرەیە سەبارەت بە بەرشلۆنە بەرشەلۆنە کلاسیکۆیەک ماوە ئەنجام بدرێت کلاسیکۆی ساندیاگۆ بەرنابیۆ کە گەر بێت و بەرشلۆنە بیباتەوە و بە ئەنجامی زیاتر لە 2-1 ئەوە بەرشەلۆنە ئەو کاتە ئەفزەڵیەتی یارییە بێ بەسەر ریاڵ مەدریدا و تەنها بە دوو شکستی دیکەی ریاڵ مەدرید بەرشلۆنە دەبێتە پاڵەوان. بە دوو شکستی دیکەی ریاڵ مەدرید بەرشلۆنە دەبێتە پاڵەوان یاخود بە شکست و یەکسانیەکی ریاڵ مەدرید دەبێتە پاڵەوان ئەگەر بێت و خۆی بە زیاتر لە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە ریاڵ مەدرید بەرێتەوە لە ناو سانتیاگۆ بەرنابێۆ چونکە ئەگەر خۆی بیباتەوە جیاوازەکە دەبێتە پێنج خاڵ ریاڵ مەدرید یاریەکی تر بدۆڕێنێ جیاوازیەکە دەبێتە دوو خاڵ و ئەگەر یەک یاری یەکسان بێ ریاڵ مەدرید ئەوە بەرشلۆنە بە بردنەوەی خۆی خاڵەکانی لەگەڵا کە هاوتا کردەوانێ ئەگەر لە سانتیاگۆیا بەو جۆرە بردنەوە تۆمار بکات ئەوە ئەو کاتە بەرشەلۆنە دەبێتە پاڵەوانی لیگا بە پێی پێوەرەکان بە پێی پێودانگەکان خولی ئیسپانی بە ڕێژەیەکی زۆر بۆ ڕیاڵ مەدرید یەکلا بۆتەوە، ئەم سەرکەوتنە زۆر گرنگ بوو بۆ ڕیاڵ مەدرید، یەکێک لە جوانەکانی ڕیاڵ مەدرید یانی با شایەتێکیش بۆ بین هەر بۆم حاڵەتانە نەڕۆین سەیری کە یانی تیپ چۆن تەندروستە تیپ وا تەندروستە کە هەموو کات یاریزانەکانێ بەشداری گۆڵەکە بکەن لەبەرئەوە تۆ واز لە حاڵەتە تەحکیمیەکان بێنە بێ ئینساف مەبە بەرامبەر بە ڕیاڵ مەدرید ڕیاڵ مەدرید تیپێکی جوان و گەورەیە یەکێکە لە باشترین تیپەکان وەرە سەیری گۆڵەکانی ڕیاڵ مەدرید کە چی یاریزانێ نییە بەشدار لە گۆڵی ڕیاڵ مەدریدە مێندی بەشدارە کارفاخال بەشدارە ڕۆدیگێر بەشدارە چوامینی بەشدارە ڤالڤێردی ئەمساڵ گۆڵی کەمترە یانی ئەو ڕێژەی جارانی نییە تۆنی کروس کاماڤینگا ڕۆدریگۆ، ڤینیسیۆس، خۆسیلۆ، براهیم دیاز، بێلینگهام، تەندروستی تیپ ئەمەیە. مۆدریچ، شەوی ڕابردوو دە خولەک یاری پێکرا، ئەمساڵ ئاستی مۆدریچ وەکو پێویست نییە، لەو دەرفەتەی کەیرایە، سێ خاڵی زۆر گرنگ و زێڕینی بۆ ڕیاڵ مەدرید بەدەستهێنا. تیپی تەندروست ئەمەیە. کە بە هەموو جۆرێک ڕێگەی گۆڵکردن بدۆزێتەوە. لەبەرئەوە ڕەخنەی مەنتقی لە ئاستی ئەم یانی بتەوێ بە ڕەخنەیەک لە ئاستی ئەم تیپە بێی ئەمە بێ ویژدانیە. ئێمە ئەمانەوێ ڕیازێکی دادپەروەر کەین، ئێمە ئەمانەوێ وەرزشێکی خۆش کەین و پێکەوە گفتوگۆیەکی خۆش تاوتوێ بکەین. نە ڕیاڵ مەدید سوود بەم نەگەیەنێ، نە بە تۆ یەگەیەنێ، نە بەرشلۆنە سوود بەم نەگەیەنێ، نە بە تۆش یەگەیەنێ. بەڵام هەموو شتێ بە واقعیەت و ڕاستی خۆی لەگەڵیا بڕۆ. ئەمە داوەری پلە یەکی عێراق و کوردستانە بە یاسا و بە هەموو شێوەیەک بۆ ڕوون دەکاتەوە ئەڵێ گۆڵەکە یاساییە لەبەرو واز لەم حاڵەتە بێنە وەرە تۆ جوانیەکان ببینە وەرە تۆ جوانیەکان ببینە کە هەموو یاریزانەکان بەشداری گۆڵی ڕیاڵ مەدرید دەکەن وەرە ئەو جوانیانە بینە ڕیاڵ مەدرید ئەمساڵ 32 پێکانی جۆراوجۆری تووش هاتووە بەردەوام چوار بۆ پێنج یاریزانی پێکهاتەی سەرەکی لە پێکهاتەکە دابڕاوە. بەڵام چی ئەنجامی ئەم تیپە؟ لە خولی لە خولی ئیسپانی پلەی یەکەمی گرتووە بە جیاوازی شەش خاڵ لە پێش نزیکترین ڕکابەریەوە ئێستا بە پێ بە جیاوازەکە هەشت خاڵە لە پێش نزیکترین ڕکابەریەوە کە ئەم دەقەی من قسە بۆ بکەم لە چامپیۆنز لیگ یاری چوونی قۆناغی شانزەشی بردۆتەوە هەنگاوە نیە لە کاتێکا ڕێژەی ئامارەکەی چییە؟ ئاماری گرێبەستەکەی، گرێبەستی بیلینگامی دیارترین گرێبەستە ما باقی گرێبەستەکانی دیکە هێنراوەی و گرێبەستێکی خواستنی خۆسیلۆی هەیە. لە کاتێک ئەم تیپە هێرشبەری سەرەڕمی نییە، هێرشبەرەکەی ڕۆشتووە. هێشتا گرێبەستی ئەو یاریزانەشی واژوو نەکردووە کە کە بۆ شوێنگرەوەی هێرشبەری بێ، بەڵام بە 32 پێکانی شەوانێ و بە سێ ڕیبات سەلیبی شەوانێ کە تیپ نییە سێ ڕیبات سەلیبی لە ساڵێکا هەبێ. دەگمەنە یانی من نەمبینیوە تیپێک هەبێ سێ ڕیبات سەلیبی لە یەک ساڵا بێ بەڵام ئەم تیپە گەیشتۆتە ئەم ئاستەیەرە لەبەرئەو واقعیەتی شتەکان وەکو خۆی بینن وەکو بابەتەکە خۆی با سەیر کرێ با با حاڵەتی تێدا نەبێ لەوەی کە شتەکان تایبەتمەندی وەرنەگرێ وەکو باسم کرد ئەم سەرکەوتنەی ڕیاڵ مەدید بۆ ئیشبیلیە گرنگ بوو بەڵام دوو شت هەبوو کە من زۆر لە دڵم ناخۆش بوو دوێنێ یەکەم هوتافی هاندەرانی سانتیاگۆ بێرنابیۆ لە سێرجیۆ ڕامۆس کە ئەمە بە ڕای من جێی تێبینی بوو کە لە چەند جارێکا هوتافیان دژی سێرجیۆ ڕامۆس دەکێشا ئەگەرچی ڕامۆس سەرەتاش کە هاتە نێو یاریگا هوتافی لە دژ کێشا بەڵام لە ڕێگەی چەپڵە ڕێزانەکانیەوە کە سڵاوی لە هاندەران کرد تۆزێ دۆخەکەی ئارام کردەوە بەڵام لە کۆی گشتی یارەکە هوتافێک زدی ڕامۆس هەبوو کە مێژووی ڕامۆس لە هەچ ڕەفتار و لە هەچ کارێکا بێت شایەنی ئەوە نییە کە هوتافی بەرامبەر بکێشێت، چونکە ڕامۆس خزمەتێکی زۆر زۆر گەورەی بۆ ڕیاڵ مەدرید کردووە. ئەمە وەکو حاڵەتێک. حاڵەتێکی دیکە ئەو ڕەفتارەی شەوی ڕابردووی کریستیانۆ ڕۆناڵدۆ ڕەفتارێکی ناشرین بوو کە ئەمە بۆ چەند جارێک لە خولی سعودی دووبارە بۆتەوانێ. من بە قەناعەتی من من پێم وایە ڕەفتارێکی ناشرین بوو کە دەبێت سزادانیشی لەسەر بێت چونکە کۆمەڵێ تەسەروف هەیە تۆ هاندەرێک هەیە یاریگاوە حەقی بلیتی ئەو یاریە یە بۆ سەیری تۆیەت لەبەرەوە ئاساییە هانی ئەو لایە زدی تۆ بێت زۆر ئاسایە تۆ مەفروزە لەسەرێ یاری بکەیت و پابەند بی بە یاریەکەت ئەو ڕەفتارەشم پێ ناشرین بوو و بە هەمان شێوە حاڵەتەکان تەبعەن حاڵەتێکی دیکەی ئەم بەیانیەش هەبوو میسیش نیگەرانی هەبوو لە حەکەمەکەیان لە بەرامبەر لۆس ئەنجلس گالاکسی کە لە کۆتا سادا مێسی گۆڵی یەکسانبوونی بۆ تۆمار کردو ئەویش بەهەمان شێوە حاڵەتێکی لەم جۆرەی بەس حاڵەتەکەی میسی ئاسایی بوو یانی شایانی ئەوە نیە کە حاڵەتەکانی لەسەر ڕوون کەین ئەم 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 دوو بابەتەش هەبوو کە بەلای منەوە ڕووداوێکی ناخۆش بوو لە شەوی ڕابردوو لی ڕوویا و بەشی کۆتاییش بە دێڕێک جارێکی تر دووپات یەکەمەوانێ کاک ئامانج لیڤەرپوڵ لەبەرئەوەی بردیەوانێ باسی گۆڵەکەیم نەکرد بەڵام گۆڵەکەی لیڤەرپوڵ گاکپۆ دەڕوا بەرەو پێشەوە تۆ تێبگە لەم قسەی من گاکپۆ کە دەڕوا بەرەو پێشەوە دیفاعی چێڵسی دوایەکەوێ بەهۆیەوە ئۆفسایدی ڤاندایک ئەشکێ گاکپۆ کە هجوم دەکا بەرەو پێشەوانێ بەم هۆیە دیفاعی چێڵسی دەگەرێتەوە ڕا دواوە ئۆفسایدی ڤاندایک دەشکێ بەمە دەوترێ ئۆفساید یانی کاک ساسان بۆی ڕوونکردنەوە. بەم گۆڵە دەوترێ ئۆفساید ئەمە جگە لە ڕاکێشانەکەی ڤان دایک چونکە بۆ گاکپۆ هەنگاوی ناوە بە پێشەوە بەڵام ڕۆدیگێر بە هیچ جۆرێک بەشداری ئەم هێرشە ناکات هیچ جوڵەیەک ناکات نە هەنگاو بۆ پێشەوە نە هەستان نە یەک شت وازحە پیۆڵی لەگەڵ میلان کۆتایی هات. کارەکەی خۆی بە جوانی کرد، یەکێکە لە ڕاهێنەرە جوانەکانی میلان، یەکێکە لەو کەسانەی کە ڕۆڵی هەبووە لە گێڕانەوەی میلان، یەکێکی ڕاهێنەرێکی گەورە بووە لەوەی کە میلانی بەرەو لوتکەی هێز گەڕایەوە کە خولی ئیتالی بۆ برد، گێڕایەوە چامپیۆنزلیگ، گەیشتە چوارگۆشەی زێڕین، بەڵام کارکردنی میلان لەگەڵ پیۆڵی کۆتایی هاتووە. میلان ئەمڕۆ پیۆڵی دوور بخاتەوە لە پۆستەکەی زۆر باشترە وەک لە بەیانی. ئەمڕۆ دووری بخاتەوە زۆر باشتر لە پۆستەکەی لەگەڵ بەیانی چونکە تەواو یاریزانەکان و پێگاتەی پیۆڵی و تەکتیکی پیۆڵی لەگەڵ میلانە کۆتایی هاو finish بووە. بە پێی ئەم یانزە یاریزانەی کە هێناوێتی و ناتوانێ لەگەڵ میلانە بیگونجێنێ پیۆڵی کۆتایی هاتووە لەبەرئ میلان هەرچی زووترە دەبێ پیۆڵی لە پۆستەکەی دوور بخاتەوە و بیر لەوە بکاتەوە ساڵی داهاتوو پرۆژەیەکی گەورەتر لەگەڵ ڕاهێنەرێکی گەورەتر دابنێ کە بتوانن میلانی نوێ بگێڕنەوە. شیکاری وەرزشیم پێشکەش کردن تا سبەی پێتان دەگەمەوە خواتان لەگەڵ.